لەوە بەڵێ؟ ئەم بەڵێ. دکتۆرە بەڵێ؟ بەڵێ بەس وەختی گۆرانی دەڵێ با چاوی نەچوقێنی بکاتەوە. مامۆستا خۆشترە ئەژ یەکیش وان کەسە وەختت بێ چاوت خۆ نابە خۆشە چۆنە تۆ کەس نەبینیت. خۆشە مرۆڤ کەسێ نەبین دەختە سەرمان. مامۆستا وەختی چاوم جەنابت قەپات دەنگ دەکەم خۆشە واز گەلە. دەکەم ئۆکەی کە میرا تۆ دەنگەکەی بەڵێ؟ زۆر باشە مامۆستا. زۆر باشە پێنج بەڵێت وەرگر فەرموو وەرە کارتی خۆت. وەرە وەرە بزانم چیت کرد وەرە پیرۆزە کارتم بینی لە بەدەستەوە کارتم بینیوە بەدەستیەوە یەکەم کەس بووی یەکەم کەس بوو پیرۆزە سپاس بەتەمای چۆن خۆت ئامادەکەی بۆ دواتر و دواتر قۆناغەکانی دواتر حەزەکەم لە ئێستاکەوە ئامادەمە بەس نازانی مەرحەلەکانی کە چ دەبێ نەترسای؟ وچی چوم باش بووم بەس وچی دەستم پێ کرد هەستم کرد هەموو قەلبم دەلەرزی بەس ئەنی هەر دەمویست کۆنترۆل خۆم کەم بەس باش بووم بەس.